دکتۆرە لەم فەترەیە ئەبینین کە زۆر جار کەش و هەوا تەپ و تۆز دەبارێ خۆڵاویە ئایا دیارترین کاریگەری کە لەسەر جەستەی ئێمە دروستی ئەکات چییە؟ خۆ بە دڵنیایەوە گۆڕانکاری کەش و هەوا هەموومان هەستمان پێکردووە و پێشبینی شەکرە کە بەرەو خراپتر بڕوا. خۆڵبارین خۆی بۆ خۆی کاریگەرییەکی زۆری هەیە لەسەر تەندروستی مرۆڤ نەک لەسەر کۆئەندامی هەناسە بە تایبەت بەڵکو سەرتاپای جەستەی مرۆڤ. تۆش وەکو هەر شتێکی تر لەم لەم دنیایە خۆڵت لەسەر ئەنیشێ ئیتر ئایا قژت بێ پێست بێ یاخود لە ڕێی کۆئەندامی هەناسەوە هەڵی مژیت ئەمانە هەمووی کاریگەری لاوەکی هەیە لەسەر مرۆڤ. بەڵێ دکتۆر ئێمە زۆر جار کە بیر لە خۆڵباری نەکەین و یەکسەر هەست دەکەین هەناسەمان توند ئەبێ ئەگەر بە سیستەمی هەناسە دەست پێ بکەین ئایا چ کاریگەریی لەسەر ڕێڕەوی هەناسە و سییەکان دروست دەکات؟ بە دڵنیایەوە کاریگەریی زۆری هەیە چونکە تۆ هەوا هەڵئەمژیت و هەناسە ئەدەیت و ئەو هەوایە پیس بووە بە خۆڵ و کێشەکە لەوە تەنها هەر خۆڵ نییە بەڵکو کۆمەڵێک particle یاخود شتی تری لەگەڵە بە دەنکۆڵی تری لەگەڵایە بۆ نمونە تۆوی گوڵەکانە بۆ نمونە بوونی کەڕووە و کۆمەڵێک لە بەکتریا و تەنانەت هەنێ ئەڵێن ڤایرەسیشی تایە ئەمەش خۆی بۆ خۆی زیانێکی زۆرە گەێنە بە کۆئەندامی هەناسە بە دڵنیایەوە هەستی پێەکەی دەمت وشکە بێت قورگت ئەیەشێ لوتت ناوپۆشی لوتت وشکە بێت ئەکزێتەوە لەوانەیە زۆر جار پژمەی لەگەڵا بێت تەڕی لوتی لەگەڵا بێت کۆمەڵێکی زۆر لە نیشانەی هەیە ئەمانە هەمووی ماکی هەڵمژینی ئەو خۆڵەیە بۆیە زۆر گرنگە کە لە کاتی خۆڵبارینە ئەو کەسانە ئاگایان لە خۆیان بێت. بەڵێ دکتۆرە مەرج ئەم کاریگەریانە تەنها لەسەر کەسێک دەربکەوێت کە خۆی هەستیاری هەیە یاخود خۆی نەخۆشی ڕەبۆی هەیە یاخود بۆ کەسانی ئاساییش ئەم نیشانانە هەر دروست دەبێت؟ خۆی کاریگەریەکە بۆ هەموو مرۆڤێکە بەبێ جیاوازی بەڵام زیاتر لەوانەیە دەرەکەوێت کە کێشێکی کۆندامی هەناسیان هەبێت یاخود هەستیاریشیان هەبێت ئەمانە زیاتر نیشانەکان تیانە ڕەنگاتەوە وەک لە کەسێکی ئاسایی بەڵام بیرمان نەچێت هەموو کەسێک و هەموو مرۆڤێ بەبێ جیاوازی کاریگەری لەسەر دروست دەبێت. بەڵێ دکتۆرە کاریگەریەکانی تر وەکو تۆ وتت ئەو تۆزە هەستەکەی لەسەر جەستە دەنیشێ کاریگەری تر کە لەسەر جەستەمان لە ڕووی دەرەوە لە پێست و قژە ڕوئەدات چیە بەهۆی ئەم تۆزەوە کە بڵاوە بێتەوە لە هەوایە؟ خۆی زیاتر پسپۆڕانی ئەو بوارە زیاتر لەوایە شارەزان بەس ئەوەی کە من لەسەرم خوێنبێتەوە وشکبوونەوەی قژە وشکبوونی پێستە و قڵیشانێتی چۆن ناوپۆشی دەم و ناوپۆشی لوت وشکە بێتەوە بە هەمان شێوە پێستیشمان وشکە بێتەوانێ و تەنانەت دەڵێ کاریگەری هەیە لەسەر گۆڕینی ڕەنگی پێست ئەمە لە کۆمەڵێک لە research ەکانە ئاماژەی پێکراوە بەس ئایا تا چەند ڕاستە هێشتاوە یەکلایی ڕەنگە نەبۆتەوە. ئەمە کاتێک بێ کە کاریگەریەکەی کە بۆ ماوەیەکی زۆر لەو کەش و هەوایە بەدڵنیایەوە بژیت بە بەدڵنیایەوە خۆشحاڵیەوە کە لای ئێمە فەترەیەکی کەمە ئەمە ڕوویداوە. بەڵێ بەس ئەوەی کە هەیە ئەڵێ کاریگەریەکەی لەواچێ جیاوازیکی وا دروست نەکات یانی بۆ ماوەی چەندێک بمێنێتەوە ئەڵێ کاریگەریەکەی لە پانزە دەقەوە دەست پێکا و تەنها تا دە ڕۆژ ئەخایەنێت یانی تەنها یەک مەوجەی خۆڵبارین کاریگەریکی ئەتوانێ ئەوەنە کاریگەری درێژخایەن دروست بکا. دروست ئەکا بەڵێ. بەڵێ دکتۆرە کاریگەری تر لە ڕووی دەروونیەوانێ چیە ئایا ئەم کەش و هەوایە کە بینین پێشتر لە وەرزی بەهارە کەشوهەوایەکی زۆر خۆشمان هەبوو بەڵام ئێستا بۆ پێچەوانەوە ڕەنگە زۆر جار وا نەبێت زۆربەی ڕۆژەکان هەست کەین سەیری دەرەوە کەین خۆڵ بارینە ئایا ئەمە چ کاریگەریەک لەسەر مرۆڤەکان دروست بە دەکات؟ دڵنیاییەوە کاریگەری دەروونی زۆرە و ئاماژەشی پێکراوە لە research ەکانا ئەڵێ ڕێژەی تووشبوون بە خەمۆکی زیاتر ئەکات و کەسەکە زیاتر هەست بە بێتاقەتی ئەکات بە بینینی ئەو کەشە و تەنانەت تێکچوونی باری خەوە ئەڵێ زۆربەیان خەویان کەمە بێتەوە لە ڕۆژەکانی خۆڵبارینە بەڵێ. ئەمە هەمووی لە research ەکانا باس کراوە بەڕاستی. بەڵێ دکتۆر ئەم خۆڵ بارینە ئایا هیچ کاریگەریی هەیە کە تۆ کە خۆت بتوانیت کەمی کەیتەوانە یاخود چۆن بتوانین خۆمان پارێزین ئایا تەنها بەمانەوە لە ماڵەوانەیە ڕەنگە تۆ ڕۆژە ئیشێک هەیە نەتوانیت تەنها لە ماڵەوە بمێنیتەوانێ ئایا چی بکەین باشترین ڕێگەیە؟ خۆی بۆ خۆپاراستن مرۆڤەکان پۆلێ نەکرێن ئەوانەی کە هیچ کێشەیەکی تەندروستیان نییە و کێشەی کۆندامی هەناسەیان نییە ئەگەر پێویست کا و بچنە دەرەوە و ئیش و کاریان هەبێ وا باشترە ماسک بکەن بەڵام بیرمان ناچێت ئەو ماسکەی کە ئێمە بەکارمان هێنا بۆ کۆرۆنا ڕاستە هەمان ماسکە بەڵام ئەمە بەرناگرێت لە هەڵمژینی خۆڵ بەری خۆزانین خۆڵ دەنکۆڵەکەی زۆر بچووکە و وشکە و بە هەوایە ئەڕوات بۆیە وا باشتر ماسکەکە تەڕ بکرێت ئینجا ببەسترێت وە بێ بەردەوام ئەو کەسە دەبێ یەک ئاوی پێ بێت و ماسکەکە ناوبەناو تەڕ بکاتەوە یاخود ماسکی تازە بەکاربێنێتەوە بە تەڕی ئەمە یەکێ لە ڕێگاکانە ڕێگایەکی تر ئەوەیە ئەگەر زۆر زەڕوو نەبوو نەچیتە دەرەوە و داخستنی دەرگا و پەنجەرەی ماڵەکەیە و بەکارهێنانی air conditioner لە ماڵەوە زیاتر وەک لەوەی بڵێی من دەرگاکەم یاخود پەنجەراکەمەوە بۆ هەوا گۆڕکێ بەڵام ئەو مرۆڤانەی کە خۆیان کێشەی. کۆئەندامی هەناسەیان هەیە ئیتر ئایا کێشەکان لە هەوکردنێکی سادەوە بێت یاخود لە هەستیاری لووت بێ قوڕگ بێ یاخود بچێتە نەخۆشیە قورسەکان وەکو ڕەبوو وەکو هەوکردنی بۆریەکانی هەوا شێوەی درێژخایەن ئەوانەی کە زیاتر جگەرە ئەکێشن وا باشترە بە هیچ شێوەیەک نەچنە دەرەوە. چونکە بەڕاستی کاریگەری زۆرە بێ بۆ سەریان و نیشانەکانیان زۆر لەسەر تونگە بێ و تەنانەت ئەگاتە ئەوەی کە داخڵ بکرێن لە نەخۆشخانەکان. بەڵێ دکتۆرە ئەو کەسانەی کە نەخۆشی ڕەبۆیان هەیە بێگومان ئەم کەش و هەوایانە و بەتایبەتی گۆڕینی وەرزەکان زۆر کاریگەریان لەسەرەکە ئایا کەسێک کە ئەم نەخۆشی هەیە و خۆی ئەزانێت ئەو نیشانانە چییە کە بەهۆی کەش و هەوا بەهۆی گۆڕانی کەش و هەوا زیاتر تیا دەرەکەوێتەوە کە لە چ کاتێکا پێویست بکا کە سەردانی نەخۆشخانە بکات؟ پێش هەموو شتێ ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنی کۆئەندامی سییەکانیان هەیە وا باشتر لەسەر چارەسەرەکانی خۆیان بەردەوام بن کە ئەویش بەکارهێنانی پەمپە ئەمە یەک دووهەم ئەگەر لە کاتی خۆڵبارانەکەیا بەرکەوتەی هەبوو یاخود بۆ حاڵەتێک بوو لە دەرەوە بوو وا باشترە کە هاتە ماڵەوە سەرتاپای جلەکانی بگۆڕێت و کەشێکی گونجاوی هەبێ لە ماڵەوە نە زۆر گەرم بێ و نە زۆر سارد بێ و دەرگا و پەنجەرە نابێ بکرێتەوە و لە هەمان کاتیشا وا باشترە ئەگەر نیشانەی هەبوو سەردانی پزیشکی تایبەت بە کۆئەندامی هەناسە بکە. نیشانەکان چین؟ لەوانەیە تەنها پژمە بێ، یاخود کۆکە بێ، یاخود هەناسە تونگێکی زۆر بێت و قوڕگێشە و وشکبوونەوەی ناوپۆشی دەم و قوڕگە و لەگەڵیشیا خیزەی سنگە. بەڵێ. کە ئەمانە هەموو نیشانەن تایبەتن بە کۆئەندامی هەناسە و پێویستە کە پزیشک بیانبینێت.